هەفتەی داهاتوو سی مانگ دەکات ڕۆژی دووشەم ئەو پێشانگای دەکرێتەوە. ئەو پێشانگایە بە هەر بنای پێشانگای نێودەوڵەتی هەولێر ساڵانە دەکرێتەوە، ئەوە سێزدەمی پێشانگای دەکرێتەوە. ئەو پێشانگایە تەقریبەن با بڵین گەورەترین پێشانگای ساڵان لە هەولێر دەکرێتەوە. 24 وڵات تێیدا بەشدارن، زیاتر لە 300 کۆمپانیا تێیدا بەشدارن. ئەو پێشانگایەت وەکو پێشانگایەت کانی تایبەت بی بە شتێک، ئەمە لە هەموو بوارە چی تێدا، بواری زۆرا و زۆری تێدا. جا لە بەرهەندێ ئێمە داواکارین لە خاوەن کارەکان، لە وبەرهێن نەرەکان، لەو خەڵکانێک کە کۆمپانیانە لە کوردستان و لە عێراق بەشداری تێدا بکەن. بەڕاستی زۆر گرنگە بەشداری لەو پێشانگایەدا بکەن، چونکە جیاواز لە پێشانگایەکانی تر ئەوانەی تر کە هەر پێشانگایە تایبەتە بە کار و پیشەی خۆی. بەڵام ئەوە زۆر زۆرا زۆر بۆ هەموو بوارەکانی تێدا. ئەمانی سەرچمان ئەوەیە کە کۆمپانیاکان ئەوانەی دەرەوە زیاتر و لە هەرێمی کوردستان بکەن، زیاتر و بەرهێنان لە کوردستان بکەن، و زیاتر بتوانن هەڵی کار بڕخسێن بۆ ئەو خاڵکانێک کە بەڕاستی بەدوای کارداگەڕن. ئەو گەنجە بەڕێزانێکەوە کە ساڵانێکە بۆ نمونە دانیشتوان تەواو کردێ، بەڕاستی کۆمەڵێکی زۆریان بێکارن. ئێمە ئاگاداری ئەوەینە لە بەرهەندی ئێمەش بەڕاستی حەز دەکەین کە کۆمپانیا زۆر لە کوردستان بکاتن و بۆی هەڵی کار بڕخسێ بۆ زائیدن بەڕاستی زائیدن کۆمپانیاکان بێن و بۆی حەزمان لێ بەڕاستی پێشبڕکێش دروست بی لەناو کۆمپانیاکان.